لیوا هاوبەشەکانی وەزارەتی پێشمەرگەی هەرێم تاکەهێزی فەرمی سەر بە وەزارەتی پێشمەرگەیە کە لەلایەن هاوپەیمانان و ئەمریکاوە دانی پێدانراوە. ماوەی دوو مانگام هێزانە موچەکانیان پێنەدراوە. لە کاتێکدا بڕیاروابوو سێ موچەی نەدراویان لەلایەن حکومەتی هەرێمەوە بەبێ لێبڕین بۆ خەرج بکرێت. پرسی خەرجکردنی ئەو سێ موچەیە دوای ئەوە هات ئەمریکا بە فەرمی حکومەتی هەرێمی ئاگادار کردەوە کە ڕێگەناداد ئەو هاوکارەداراییەی وەک موچە دەیداتە پێشمەرگە بۆ هێزەکانی یەکێتی و پارتی خەرج بکرێت. بەو پێی ئەمریکا جگە لە لیوا هاوبەشەکان هیچ هێزێکی دیکەی پێشمەرگە بە فەرمی ناناسێت. وەزارەتی پێشمەرگەی حکومەتی هەرێم چواردە لیوای هاوبەشی هەیە. ئەم لیوایانە لە هێزەکانی یەکەی هەفتای یەکێتی و هەشتای پارتی پێکهێنران و لەلایەن هاوپەیمانانەوە مەشق و ڕاهێنانی سەربازیان پێدەکرێت. گەرچی لیواکان هاوشێوەی یەکەکانی هەفتا و هەشتا لەلایەن بەرپرسانی حزبی پارتی و یەکێتییەوە ئیدارە دەدرێن، بەڵام خراونەتە ژێر فەرمانی وەزارەتی پێشمەرگەوە. ئەمریکا لە دوای شەڕی داعشەوە مانگانە 20 تا 25 ملیۆن دۆلار وەک موچەی لیوا هاوبەشەکان بۆ حکومەتی هەرێم خەرج دەکات. حکومەتی هەرێمیش ئەو پارەی تەنیا بە ئەو هێزانە خەرج نەدەکرد، لە کاتێکدا بە ناوی ئەوانەوە دەدرا. بەڵکو هاوشێوەی داهاتەکانی دیکە تێکەڵ بە داهاتی گشتی دەکرا و لە چوارچێوەی موچەدا بە لێبڕینەوە بەسەر پێشمەرگەکانی ئەو لیوایانەدا دابەش دەکرایەوە. بە پێی زانیارییەکانی پەیام ماوەی دوو مانگە ئەمریکا ئەو پارەی نەگواستەوەتە سەر هەژماری بانکی وەزارەتی پێشمەرگە. ئەوەش وای کردووە موچەی ئەو پێشمەرگانە دوابکەوێت. بە واتایەکی تر ئەو پێشمەرگانە ماوەی چەند ساڵێکە ئەمریکا موچەیان بۆ دابین دەکات کەچی حکومەتی هەرێم موچەکانی بردوون و تێکەڵ بە داهاتەکانی دیکەی کردووە. هەرەمەش وای کردووە هاوکاریەکەیان ڕابگیرێت. بەو پێی ئەمریکا پارەکە بۆ ئەوە دەنێرێت موچەی ئەو لیوایانەی بە تەواوی پێبدرێت، نەک حکومەتی هەرێم تێکەڵ بە داهاتی گشتی بکاتەوە و موچەی بە لێبڕینەوە پێبدات. مانجی ڕابردوو یەکەکانی هەفتا و هەشتای سەر بە پارتی و یەکێتی هاوشێوەی فەرمانبەران موچەیان بە لێبڕینەوە وەرگرتووە، بەڵام لیوا هاوبەشەکانی پێشمەرگە موچەی ئەو مانگەشیان پێنەدراوە و لە چاوەڕوانی ئەوەدان ئەمریکا پارەی مانگانەیان بخاتە سەر هەژماری وەزارەتی پێشمەرگە یاخود حکومەتی هەرێم چارەسەریشی کاتیان بکات. ئەمە لە کاتێکدایە ئەمریکا و هاوپەیمانان بەردەوام داوا لە پارتی و یەکێتی دەکەن هێزەکانیان لە چوارچێوەی ئەو لیوا هاوبەشانەدا یەک بخەن تا ئەوان پرچەکیان بکەن و مەشق و ڕاهێنانیان پێ ئەنجام بدەن. بەو پێی ئەوان ئامادەنین هاوکاری سەربازی و دارایی بە هێزی حزبی بدەن. بەڵام تا ئێستا پارتی و یەکێتی بەدەم داواکاری هێزەکانی هاوپەیمانانەوە نەچوون و نایانەوێت هێزی پێشمەرگە لە ژێر دەسەڵاتی خۆیان دەربهێنرێت. ئێستا ئەو دوو هێزە سیاسیە دەیان جۆر هێزی چەکداریان دروست کردووە، بەشێکی گەورەی داهاتی هەرێم بۆ ئەو هێزانە خەرج دەکرێت کە زۆرێک لەو هێزانە لە ململانەی حزبی و پاراستنی بەرژەوەندیەکانی کەسانی دەستڕۆیشتوودا بەکاردەهێنرێن.